بەشی یازدەیەمی هاوسەرەتی و ژیانی جنسی دوانە بەزۆری ژن منداڵێکی نێریان مێی دەبێت بەڵام وا ڕێدەکەوێت هەندێک جار دایک دوانەی دەبێت لەوانەیە ئەو دوانەش لێک بچن یان لێک نەچن ئەگەر وا ڕێککەوت هێلکە پیتراوەکە بە تەواوی دابەش بوو ئەوا هەر بەشێک سربەخۆ لەوی دیکەوە گەشە دەکات بەم ڕووداوە دوانەی لێکچوو دروست دەبێت ئەو دوانە لە ڕووی توخمە نێرومێ و لە زۆر سیفەتی لەشەوە لێک دەچن لەوانەشە لە یەک کاتا دوو هێلکە یان زیاتر گەشە بکەن و لە یەک کاتیشدا بپیتێندرێن و هەر یەکەیان گەشەی خۆی بکات بۆ کۆرپەڵەیەکی سەربەخۆ ئەوا دوانە لێک نەچوو پێک دێت سەرەڕای ئەوانەش هەندێ هۆکاری تریش هەن کە شوێن لەسەر کەم ئەندامی کۆرپەڵە دادەنێن وەک هەوکردن کەمی خۆراک کۆرۆمۆسۆمەکان سوڕێژە هەتاو دێت پەیدابوونی دوانە پەیوەندی بە تەمەنی دایکەوە و بۆ ماوەی نییە دوو خۆشک کە لەشیان لە تەنیشتەوە پێکەوە نووسابوو 26 ساڵ زیاتر پێکەوە ژیانیان بردەسەر بێ ئەوەی جارێک لە یەکتر زوێر بووبن ئەو دوو خوشکە ناویان لالە و لادن بوو خەڵکی گوندێکی ناوچەی فیرۆزئابادی سەر بە پارێزگای فارس ئێران بوون لە نەخۆشخانەی نەمازی شاری شیراز لەدایک بوون دوای ئەوەی ماوەیەك لە نەخۆشخانە مانەوە دایکیان وازی لێ هێنان پیاوێک بە ناوی سەفایان گرتینی ئەستۆ و بەڕۆڵەی خۆی قبولی کردن چەند ساڵێک لەناو ئەو خێزانەدا مانەوە ئینجا لەسەر بڕیاری دادگای گشتی ئێران ئەرکی بەخێوکردنیان سپێردرا بە مانگی سووری ئێرانی و ئەوی شوێنی شیاوی بۆ دیاریکردن تا ئەو کاتەی نەشتەرگەری جیاکردنەوەیان بۆ کرا بەڵام ئەم نەشتەرگەریە بووە هۆی گیانەدەستدانی هەردووکیان ئەم دوو خوشکە توانای چێژ لێنانیان هەبوو بە گەرمی پێشوازیان لە میوان دەکرد و بۆ کڕینی پێداویستیش پێکەوە دەچوونە دەرێ ئەو دوو خوشکە داوایان لە مافی مرۆڤ و پسپۆڕانی تایبەت ئەوە بوو کە ئەگەر بۆ ساتێکیش بێت لێکیان جیا بکەنەوە کۆرپەڵە ناسیش لە قورئانی پیرۆزدا بەم شێوەیە هاتووە ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة سورة الحج آية 5 واتا انجا ايومان لغوش باريكي تواو يان ناتواو دروس كردوا او ناتواويش يان بزغماغي يان لرغي دايك وشوين لسر كورپلا داودنيت